بڕیارمان لەسەرراوە بە ڕێبەری پۆلیسی سلێمانی خۆی دابەشی هێزەکانی کردو و ڕاستەوخۆ خۆشی سەرپەرشتیەکە بۆ نمونە چەند مەفرزەمان هەبێ لە شاری سلێمانیە ئەگەر کەسێک بیەوێ تاوانی بکایە کاری بکایە تیژڕەویە بکا تەقە بکا لەسەر چنار هێزەکان هەموو ڕبتکراونەوە بە کۆنتترۆلی نەژەی سلێمانیەوە بیێ بەرە و دەرەوەی سلێمانی بڕوە ئێمە لای زانکۆی ئەمریکی هێزێکماندانەوە بۆ گرتنی ئەو کەسانی کە ئەو کاران ناکەن وەرحاڵ سەررجەم هێزەکانمان بەستۆتەوە بێکە و زۆر بە توندوتۆڵی ئەم ساڵی شەڵا هێزەکانمان لە ئەرکابن بەدەر لە ئێمەش برایانمان لە ئاسایشی سلێمانی و پۆلیسی هاتوچۆ و لیوای یەکی پاراستن و سەررجەم هێزەکان بەژارە بن و تا بەرە بەیانی ژێمە لەسەر شەقامەکانین.